ئەو کەسانەی کە نێرگەلەی دەکێشن یاخود زغاری دەکێشن، ئەوانە 2 مانگ جارێک پێویستیان بە حیجامەکردن هەیە. ئایەتل کورسی لەبەرە مامۆستا گیان، لە کاتی ڕوشاندنەکان بیخوێنە دەکە ڕوقیە ئینشاءڵڵا. ناوم ئەحمەد دلشاد ئیسماعیلە، شارەزا لە بواری حیجامە و کەڵەشاخ و عیلاج تەبیعی. حیجامە بریتیە لە دەرهینانی ئەو خوێنەی کە لە پشت کەڵەکە بووە، ئەو تەنانەی، ئەو کانزایانەی کە لە پشت بە کەڵک نەماون، ئەو خڕۆکانە مردیانەی ئەو گڵاسەی لەسەر لێ دەدەین، گڵاسەکە هەموو ئەو خڕۆکە مردیانە سەحب دەکا، ئەو جۆرەی خوێنانە سەحب دەکا. دوایی بە موس ڕوشاندنێکی خەفیف دروست دەکەین و هەڵی دەکێشین بە پەمپی حیجامەکە. دوای ئەوە پرۆسەی حیجامە دروست دەبێ و یەکسەر کارلێک دروست دەبێ و لەو کاتەدا کابرا هەست بە ئیسفادە دەکا و مێشکی ئیزا دەدا بە دروستکردنەوەی خڕۆکەی نوێ و لەو کاتە ئیشەکان جێبەجێ دەکرێن. حیجامە بە گشتی 3 مانگ جارێک عیلمیە، هەموو کەسێکی ئاسایی دەتوانێت 3 مانگ جارێک پرۆسەی حیجامە ئەنجام بدا، وەکو فلتەرێکی لێدێ جەستەی پێخاوێن دەبێتەوە، هەموو جەستەی تەنزیم دەبێت. بەڵام ئەو کەسانەی کە ئینشاءڵڵا خوای گەورە هەموو لایەکی دەپارێزی نێرگەلەی دەکێشن یاخود زغاری دەکێشن، ئەوانە 2 مانگ جارێک پێویستیان بە حیجامەکردن هەیە، چونکە زغارە و نێرگەلە سیستەمی خوین تێک دەدەن و خین زیاد دەکات. بۆ ئەوەی ئەو کەسانە زووتر هەشت بە شان و پیل قورسی و سەرقورسی ئەو شتانە دەکەن، کاتێک کە حیجامە دەکەن نسبەی خینەکەیان نۆرمال دەبێتەوە و یەکسەر ئاسایی هەست بە گۆڕانکاری دەکەن. و ئەو کەسانەشی کە لە تەمەنێک باشە بیکەن، هەر لە باڵق بوون هەموو کەسێک بۆ هەیە حیجامە ئەنجام بدە تاکو دەگاتە تەمەنێکی زۆر پیرێکی وانە بێ کە زەرەری لێ بدە. لەو بابەتەی هەموو کەسێک دەتوانێت بیکا و دەتوانێت ئیسفادەی خۆی لێ بکا و دووبارە بوژانەوە لە جەستەی ڕوودەدا و دەبێتەوە کەسێکی تر. ئەو ناو دەفەی شانانە عادەتەن پەیوەستە بە تەشەنوجات و پشتە سەر و ئەوانە. بە نسبەت ئەوەی کە ئافرەتیش پێویستیان بە حیجامە دەبێ یان نا، بە هەمان شێوە ئافرەتیش پێویستیان بە حیجامە دەبێ، بەڵکو ئەوەی کە دیڕاسەمان کردو و خوێندومانە عولەمایان دەڵێن مەسەن ئافرەت زیاتر پەیوەستێت. بۆ نمونە کە دەڵێن ئافرەت سوڕی خوێنی هەیە و پێویستی بەوە نییە حیجامە ئەنجام بدە، ئەو شتە بە هیچ شێوەیەک نە عیلمیە نەتەواوە، بەڵکو دوو پرۆسەی جیاوازە. چونکە ئێمە لە حیجامە خوێنی بنپێست دەردەینین، سوودەکان لە بنپێستەکە وەردەگرین، بەڵام ئی ئافرەت ئەوە نییە، دوو پرۆسەی جیاوازە. بۆیە بە هەمان شێوە ئەگە ئافرەتیش خوێنی خۆی هەبێ دابنێ، بەڵام بە هەمان شێوە چۆن پیاو پێویستی بە حیجامەیە، ئافرەتیش بە هەمان شێوە پێویستی بە حیجامەیە و بگرە ئافرەت زیاتر پێویستی پێیەتی و ئیسفادەش لێ دەکا. عیلمی ترە کە بە هەمان شێوە ئافرەتیش پێویستی بە حیجامەیە و دەتوانی کەڵەشاخی تەجمیلی بکا و کەڵەشاخ بکا و بە هەمان شێوە ئیسفادەی خۆی دەبێ و لەگەڵ سوڕی مانگانە جیاوازە و دووشتی لێک دوورە. دەبێت ئەتۆ بزانی چەند ملیمی لێ دەدەی، چۆن دەیبڕی، ئەگەر ئەتو زیادت داگرت بە نسبەت ئەو کەسانەی ناگونجێ و بۆیان ناکرێت کەڵەشاخ هەڵبگەن بکەن، خوای گەورە هەموو لایەک بپارێزی. ئەوانەی نەخۆشی تەڵاسیمان هەیە یاخود هەڵگری نەخۆشی تەڵاسیمان کە ئەو جۆرە کەسانە خوێنیان کەمە، ناکرێت ئێمە خوێنیان لێ سەحب بکەین، بەهۆی ئەوەی کە خوێنیان کەمە، کەڵەشاخیش پرۆسەیەکە کە خوێنی لێ دەردێ، ئەوانە ناتوانن کەڵەشاخ ئەنجام بدەن. ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە، خوای گەورە هەموو لایەک بپارێزی، شوێنی برینەکانیان چانابێ. عیبارەی کەڵەشاخیش بریتە لە ڕوشاندنی شوێنەکان، لە بریندارکردن. ئەو کەسانێک کە برینیان چانابێ ناتوانی کەڵەشاخیان بۆ ئەنجام بدەیت. ئەوانەی کە زەختیان هەیە و زەختیان بەرزە و زەختیان کۆنترۆل نییە، ئەوانەش ناکرێت کەڵەشاخیان بۆ ئەنجام بدەیت. ئەو کەسانەی کە حەبی خوێن شلکردنەوە دەخۆن، ئەسپرین دەخۆن، حەبێکە کە خوێن شل دەکاتەوە، ئەوەش بە هەمان شێوە مەترسی هەیە و ناتوانانی کەڵەشاخی بۆ ئەنجام بدەیت، چونکە لا سامح الله لەوانەیە خوێنەکە ڕانەوەستێ. ئەو جۆرە کەسانە کەڵەشاخیان بۆ ئەنجام بدەن. کەسێک کە زۆر زۆر پیر بێ و لاواز بێ ناتوانانی کەڵەشاخی بۆ ئەنجام بدەیت. کەسێک کە مەسەن منداڵ بێ و زۆر منداڵ و لاواز بێ و بێسحەت و سست بێ، ئەو زۆرە کەسەش ناتوانانی کەڵەشاخی بۆ ئەنجام بدەیت. جاری وایە کابرا بە دانیشتن کەڵەشاخەکەی بۆ ئەنجام بدەیت. شێوازی طبیەکەی ئاوایە، دەبێت کابرا ڕاکشا بێ بە هەمان شێوە ئەوها، چونکە سیستەمی خوێنەکە لێرە کۆنترۆڵ دەبێت. بەڵام بە دانیشتن بێت جاری وایە کۆنترۆڵ نییە، بۆیە لە کاتی کەڵەشاخدا ئەنجامدانەکە زەختی دابەزێ و ڕاستەوخۆ بەردەبێتەوە. دوای کەڵەشاخ چی ڕوودەدا؟ دوای کەڵەشاخ ئەو کەسانەی کە تەشەنوجاتیان هەیە، شان و پیلیان قورسە یاخود خەواڵون، بێتاقەتن، هەمیشە لاشەیان هەست بە قورسی دەکەن و بێزار و بێتاقەتن، پاش کەڵەشاخەکە یەکسەر بە فەزڵی خوای گەورە هەست بە گۆڕانکاری دەکەن و زۆر کەیس هەبووە لە ناو کابرا لە ناو ئیشەکە وتیەتی مامۆستا یەکسەر هەستم بە گۆڕانکاری کرد و یەکسەر هەست دەکەم لاشەم سووک بووە، دەرونیان ئارام بووە، مطمئین بووە. چونکە هۆرمۆنێک هەیە لە کاتی کەڵەشاخ، هۆرمۆنی خۆشی پێ دەڵێن. لەو کاتە ئەو کەڵەشاخە ئەو هۆرمۆنە دەردەدا، کابرا هەست بە ئاسوودەی و مطمئینی دەکا، هەست بەوە دەکا کە قەلبی خۆش بووە. یاخود ئەو کەسانەی کە ژانە سەریان هەیە یان لایەکی سەریان سڕ دەبێت کە کەڵەشاخی بۆ ئەنجام دەدەی، یەکسەر هەست بە لاشە سوچی دەکا. یاخود ئەو کەسانەی پێیان دێشێت، تەشەنوزاتی پێیان هەیە، چۆکیان دێشێت، پێیان سڕ دەبێت کە کەڵەشاخیان بۆ دەگری، یەکسەر ئەو ئێش و ئازارە ماڵئاواییان لێ دەکا و بەجێ دێڵێ. بۆیە کابرا زۆر هەست بە مرتاحی دەکا و کاریگەری دەبێ و گۆڕانکاریەکەی لێ دروست دەبێ. پێشتر، بۆیە پێی دەرێن کەڵەشاخ چونکە بە کەڵەشاخی حەیوان ئەنجام دراوە، بۆیە پێی دەرێن کەڵەشاخ، لە قەدیمەوە هەر هەبووە و پرۆسەیەکی زۆر کارا بووە هەبووە و بەکار هاتووە، بەڵام پێغەمبەرمان علیە الصلوة والسلام هات بۆ ئێمەی کردە مەنهەج و بۆ ئێمەی تەنزیم کرد کە چ کاتێک ئەنجامی بدەین و چۆن ئەنجامی بدەین و لە کوێ ئەنجامی بدەین، زاتی پاکی موبارەکیش بە خۆی چەند جار ئەنجامی داوە، ئەو شەوەی کە ئیسرا و میعراجی پێکرا بەرز کراوە بۆ لای خوای گەورە، لەو شەوە تەنها باسی شتی گرینگ و گەورە کرا، لە زمنی ئەوانەش باسی حیجامە کرا کە دەیفەرموو علیە الصلوة والسلام بەلای هەر پۆلێک لە مەلائیکەتەکاندا دەڕۆیشتم دەیانفەرموو ئەی ئوممەت ئەی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمان بە ئوممەتەکەت بکە کەڵەشاخ ئەنجام بدەن یاخود ئاگایان لە کەڵەشاخ بێ.